بله کواتا ام ایواره لکات جمیر هجده باسی هلوشانوی او آهنگانه خود او بونانا کین لبغدا که ببونی سری سال و آماده کاری تواویان بو کرابو یا خود هلوشانوی او کنسرته هنرمندی مصری محمد رمضان بوچی رگی پیند راو هلوشین رایو همو امانه پرسیاره لکاتک دا هموان دزانین که بغدا لروی حزارت و پیشکوتنو لبواری هنر دا لزوریگ لپیش ولات عربی کانو بو لناو چکده بلام استا دوترید روش بروش هنر لاواز دەبێت ئەمە جیاواز لە کای سیاسی ئابووری ئەمنی دۆخەکانی دیکە ئێمە ئەم ئێوارەیە مەبەستمانە لەسەر هونەر لەو شارە گفتوگۆ بکەین لەسەر ئەم پرسە بەڕێز دکتۆر سالار عوسمان بریکاری وەزارەتی ڕۆشنبیری و لاوانی حکومەتی هەرێمی کوردستان لە سلێمانیەوە لەگەڵمان دەبێت دکتۆر ئێوارەت باش سوپاس بۆی کە ئامادەی لەگەڵمان سەرەتا پێم خۆشە لە کاردانەوەکان دەست پێ بکەم ئەم کاردانەوەیەی کە دکتۆر گوێت لە دەنگی منە بله جامعه تا بله بله سواسته کم دکتور دلنیام لگل ایمه بینری او راپورت بوی که بینی من و پیشتریش او دیمنانت بینی و با دلنیای و پرسیاره که من لسر کردانه و کانه آیا او کنسرتا او کردانه وانی پیویز بو یا خود بدی بیوی که تیرا تو این بلین ام کردانه و گوره بو چی؟ بله سرتا زور سپاس بو برستان سپاس بو کردستان 24 سپاس بو بینرانی هجا بابت چی گرینگا قسلا هنر دکین لا ولاته که میجوی چی قولی هی لا بواری کلتور و روشنگری بداخوا من زور بخم و قصه دکم لا سرتای صدی 21 ایما قسلا و دکین که ناکره خم بار نبین قسل و دکین که هنر قدغه یا نه و آیا خلق بوی هیا گورانی بله یا نه و آیا خلق بوی هیا سری سال یاد بکاته و یا نخیر همو ام پرسیاران پرسیاری جدلین بلا ام پرسیاری زور خمهنن و لگل خمهن یکی دوچاری هلوسته ماندکا اوی جوه بو عراق وایلی هات بو عراق گیشت او آستهی که لسدی 21 خلچه که به حکم بکه به گورانی قدغه بکه و آهنگ قدغه بکه و نیال گلی عراق جوهی لگورانی و میزیک و ادبیات و پیوی رسن و سما تلسیتی تیدا بینن دکتور حلپرچه و خوش نودی به اوانه لبغدا حاکمن لگورانی اترسن لآهنگ اترسن لسری سال اترسن اجینا آهنگ لگل خوی دا دنیا یک شادی و بختوری و بیکویی هنه گۆرانیەکان هەمیشە ئینسانەکانیان لە یەک کۆ کردۆتەوە کۆمەڵگاکانیان لە یەکتر نزیک کردۆتەوە و بە بەردەوامی سەری ساڵ ئەو ڕۆژە پڕ نوورە بووە کە هەموو جیهانی کۆ کردۆتەوە و تاکە ڕۆژێکە دەتوانم بڵێم هەموو جیهان متەفقە لەسەرەوەی کە پێویستە سەری ساڵ بە خۆشییەوە پێشوازی لێ بکرێ و هەمومان جیهان بەگشتی و گۆی زەوی بەگشتی ئەم ڕۆژە بکە بە ڕۆژێکی جیهانی بۆ کۆکەرەوەیی و بۆ ئاشتی کۆمەڵایەتی هەموو ئەوانەی ئێستا حاکمن لە بەغدا لەبەردەم پرسیارێکی وجدانی ئەخلاقی مێژوویی کلتوری جڤاچی زۆر گەورەن ئەویژەوەیە بۆ لە هونەر و لە گۆرانی و لە سەری ساڵ و لە بەیەکەوە ژیان و لە موزیک و لە دەنگ و لە پەیڤ و لە وشە و لە وێنە دەترسن ئەوانەی لە وشە و وێنە و دەنگ و موزیک دەترسن دڵنیا بن ناتوانن حکومڕانیەکی ڕاست دروست ئینسانیانە ژیان دۆستانە بکەن بۆیە هەر لەم دەلیفە لەم دەرگا لەم پردا لەم ڕایەڵەوە دەتوانین حیوارێک دیالۆجێک لەگەڵ فی ئەی حکومڕان بکەین لە بەغدا کە ئەویژەوەیە دەبێ بیر لە زۆرێک لە گۆڕان بکەنەوە لە بیرکردنەوەیان لە هەزریان ئەویژەوەیە دەبێ عراق هەموو ببینن عراق بەو مانە قوڵە کلتوریەی کە هەی بووە بەو مانە مێژوویەی کە پێکەوە ژیان تیایە هەبووە بەو مانایی کە عراق پڕە لە ئاین و پڕە لە نەتەوە و پڕە لە زمانی جیاواز بۆیە ئەو فی ئەی حاکمەی ئێستا لە بەغدا حکم دەکا دەبێ عراق وەکو یەک تابلۆی ڕەنگاو ڕەنگ ببینێ بەداخەوە لە کوێ مەسهاب و بیرکردنەوەی مەسهەبیانە هەبوو لەوێ تابلۆ نابیندرێ بە قەدەوەی ڕەنجێکی نێو تابلۆکە دەبیندرێ ئێستا ئێمە لە نێو پارادۆکسیەوەین ئایا تابلۆی عراق هەموو دەبینین یان یەک ڕەنگە بینین ئەوانەی ئێستا لە بەغدان بەداخەوە و بە تەحدید بۆ ئەوەی زوڵم نەکەین ئەوانەی ئاهەنگەکان قەدەغە دەکەن یەک ڕەنجی نێو تابلۆ دەبینین کە عراق بۆ خۆی عراقێکی فرە ڕەنگە جیاواز لەو دۆخە ئەمنی و ئابووریێ و سیاسی کە ئێستا عێراقی گرتووەتەوانێ ئێستا ئەوە هونەریشی هاتە سەر هەموو ئەمانە کە بەڕێزیشە لە قسەکان تا ئاماژر پێکرد عێراق فرە نەتەوە و فرە ڕەنگە ئەمانە متمانەی پێکاتە و فرە ڕەنگ و فرە نەتەوە کەم ناکاتەوانێ لە وڵاتە
زور متمانەکە لە خوارەوەیە ژینۆخان و من پێم وایە عێراق لە بەردەم خەتەرێکی گەورەدایە و ئەو معادلە نێودەوڵەتەی کە عێراقی ڕاگرتووە پێویستە پرسیار لە خۆی بکا مەبەستم ئەو وڵاتە زلهێزانەیە بە تایبەت ئەمریکا کە عێراقی ڕاگرتووە لەسەر پێ و هەمیشە کاری لە حیمکاری دەکا بۆی عێراق بمێنێتەوە و لە ریفرەندۆمدا هەرێمی کوردستان ویستی زۆر ئاشتیانە زۆر دیموکراسیانە زۆر ئینسانیانە بەشێک لە عێراق بخاتە بەردەم یەک پرسیار ئەمریکا نەک گوێی لە هەرێمی کوردستان ڕانەگرت زوڵمی لە مەبادیەکانی خۆشی کرد زوڵمی لە دیموکراسی کرد زوڵمی لە دروشمەکانی خۆی کرد بۆیە ئێستا حەقا جارێکی کە ڕوو لە ئەمریکا و لە زلهێزەکانی دنیا و لە بڕیاربەدەستەکانی دنیا بکەین ئەم عێراقی ئێوە دەتانەوێت لەسەر پێ بێ و بە زۆر لە حینکاری بۆ دەکەن عێراقێکە ئەمە ژیانەکەیەتی لەپڕ گۆرانی قەدەغە دەکا لەپڕ ئەمەریکانیەکتر دەکوژن وێنەکە زۆر لە کۆنسێرتێک و هونەرمەندێک و ئاهەنگی سەری ساڵ گەورەترە لای بەڕێستان با هەر لە چوارچێوەی متمانەیە بپرسم بۆ خۆتان نەزانن کە ئەم جۆرە کۆنسێرت و ئاهەنگانە وەزارەتی ڕۆشنبیری مۆڵەتیان پێدا ئەمە جارێکی دیکە متمانەی دەستگاکانی دەوڵەت کەم ناکاتەوە یاخود لەق ناکات ئەمە بۆ خۆیان بڕیاریاندا یاخود نەخێر لە ژێر کاریگەری شەقامدا بوون من پێم وایە شەقام نییە بەقەد ئەوەی فیئەیەکی مەسهەبگەرای تندڕۆی ئاینی هەیە کە تەحەکوم بە شەقام و بە وەزارەتەکانی شەوەکە کەواتە ئێمە بە بەردەوامی سیاسی سێبەر هەیە لە پشت پردەکانەوە تەحەکوم بە وەزارەتەکان دەکا و بەشێکی زۆر تەحەکوم بە حکومڕانیەوە دەکا و ئێمە وێنەی بردومانی ماڵی سەرەک وەزیرانی عراق کازمیمان لە بەرچاوە شێ بوون ئەو ماڵیان بردومان کرد لە وڵاتێک کە ماڵی سەرەک وەزیران بردومان دەکرێ هەموو حکوومەت ئەبێ پرسیاری گەورە دروستکە شەقام دەبێ بە مەسوولیتەوە بێتە سەر جادە و جادە بەور و ژێنێ بەئاراستی ئەوەی ناکرێ لە هیبەتی حکومڕانی بدرێت چونکە سەرەک وەزیران لە هەر شوێنێک تەمسیلی حکومڕانی دەکا لەم وڵاتە هەموو ئەمانە بەیەکەوە تا دەگاتە ئەم هەموو کوشت و بڕی لە کۆی دیمەنەکان هەیە لە عێراق تا دەگاتە ڕفاندن تا دەگاتە ئەوەی کە خەڵک بە بەردەوامی لە دوو زۆنی گەورەدا دەژی زۆنی شیعە و زۆنی سنە و لە ناو شیعەش ئەم زۆنەیە بۆ خۆی بووە بەست کۆمەڵێک پارچە و لە ناو پارچەکانی زۆنی شیعەش مەرزە و مەرزەی عێراقی و مەرزەی نا عێراقی بابەتی قسە هەڵگرن حەقی ئێمە هەموومان مەجال و بوار و دەلیڤە بدەینە هاوڵاتی عێراقی دەنگی خۆیان بدەن بۆ حەسمکردنی هەموو ئەو سراعانە ئەگەر ئەمریکا جارێکی ڕووی دەممان لە ئەمریکا دەکەین چکە من پێم وایە ئەمریکا لەگەڵ ئەوەی فەزلی زۆرە لەسەر عێراق و ڕژێمێکی دیکتاتۆری وەکو ڕژێمی سەددامی داناوبرد و ژیانێکی ئازادی بۆ عێراقیەکان دروست کرد بەڵام لەگەڵ ئەوەش خەتای زۆری هەیە ئەمریکا خەتای زۆری هەیە کە نایەڵێ عێراق وەکو خۆی ئەگەر گرێیان هەیە و جۆرێک لە ئینفیکاک لە ناو سیستەمی تەفکیری حکومڕانی عێراقیش هەیە جۆرێک لە هەڵوەشانەوە بۆ دووبارە دروستکردنەوە پەیدا ببێ واتە من دەمەوێت باسی بابەتێک بکەم کە گرینگە ژینۆخان ئێمە زۆر جار دەبێت لێگەڕێین گەلەکان هەندێ عەقدی ئیجتیماعی سیاسی هەیە مێژوو دروستی کردووە یا سیستەمی دەوری دروستی کردووە یا ئیرادەی نێودەوڵەتی دروستی کردووە لێگەڕێین لە دەرفەتی تاریخی گەلەکان بۆ خۆیان ئەم سیستەمانە هەڵوەشێننەوە بۆ ئەوەی بتوانن سیستەمێکی باشتر لایەقتر چاکتر دروست کەن دەرفەت دروست بوو چەند جارێک لە عێراق سیستەمی حکمی سیاسی مەذهەبی کوردبینی بچووکبین هەڵوەشێتەوە بۆی عێراقێکی گەورەی فراوان دروست بێ هەمووان تیایدا بەشدار بن ئێستا سنە زۆر هەست بە حرمانی سیاسی دەکا کورد بە بەردەوامی هەست دەکە بەغدا زوڵمی لێ دەکا بەوەی هەموو کێشەکانی بە بەردەوامی بە هەڵواسراوی هەشتۆتەوە بۆیە حەق بوو مەجال بدا ئەمریکا و دنیا مەجال بدەن عێراق بۆ خۆی لەم هەیجانەدا جووبارە خۆی تاریف کاتەوە بەڵام بەداخەوە نەیهێشت ئەمەی ڕیفراندۆم جارێکی کە بەبیر بینەرانی خۆشەویست دەهێنمەوە کە دەرفەتێک بوو بەوەی بتوانین ئاشتیانە هێوریەک و هێمنیەک لە سیستەمی سیاسی عراق و حکومڕانی دروستکەین بەداخەوە نەیانێشت بە هەر حاڵ من پێم وایە ئەم خەزیەیە لە کۆنسێرت لە گۆرانی لە مەنعکردنی گۆرانی بێژێک گەورەترە دکتۆر سالار دەستخۆش هەرچەنە بابەتەکە تەواوە باسمان کرد کە زۆر لە کۆنسێرتێک و هونەرمەندێک گەورەترە ئەوەندەی کە باگراوندێکی سیاسی و مەسەبی لە پشتەوەیە بەڵام با ئەمە بکەمە دوا پرسیار بۆ بەڕێستان ئەمڕۆ هەواڵێک کە تەواوی سۆسیال میدیای تەنیوە لە عێراق پیاوێکی 44 ساڵ دەست درێژی کردوەتە سەر منداڵێکی تەمەن حەوت ساڵان ئەمە نمونەیەکی زیندووە کە بۆ بەڕێست و بینەرەکانی باسەکەم
اما يكي كلو لو ديان هزار نمونيك لعراق دا هيا برسيارك لسر اويا لكاتيك دا كاما قصي هاولات يعني عراقيش بو خوانا او همو فسادية بلاوة او همو بارو نادية هيا او همو شوانا خرابة داخراوة هيا كدو تريد خلقاني كي دزروشتو لبشتيويتي لعراق اما انا بو شي دان اخري بو دين كونسيرتو هنرو غورانيو ميوزيقا دغاكن بكورتي والله من برو سباستكم من پیام او فیک کودروی چی جوریه که با برداومی عمل رجای اخلاق و دمانه و ریل آزادی کان بگیرن. واتا امسلوگان و دروش میکه بریتیل وی گورانی حرامه یا فلانشد لروی اخلاقی و خرابه. بلام چه دیکه؟ فی ای چی سیاسی دیکن که خویان نقمن لبی اخلاقی، نقمن لظلم، نقمن لگندلی. ام فی ای که نهالی حکمت عراق کاری خوب که نهالی پارلمانی عراق کاری خوب که نهالی فی ای جوازی کرد شیعه سنت بیکه و بسازن. ام فی ای که لجوری تاریک بریار دادن و ام فی ای باشه چیان زور خراب خزاونت گندلی. خزاونة بابتي زور نا أخلاقي وخزاونة نيو ظلم وخوينو برينو زامو كشتنو برينو رفاندني قلاني عراق بدري جاي أم تنصال لأوبالي أم في حاكمية بويا من بيم وايا أوي دي كان لسوشيال ميديا أما بابتي وروجاندني ميديايني سوشيالاني أخلاقياني زور كرت خاينن لبرانبر أو همو خمو برينا خولي هي بای راز نیه، ما بابتی که زور ناراسته و خلچی پیال داخلت اینه زور سپاس با برز دکتر سالار عثمان بریکاری وزارتی روشن بیری و لاوانی حکومتی هرمی کردستان که لگل من بوی